بەڕێز میدیا فەیلی چالاکوان لە تۆرنتۆ لەگەڵمان دەبێت لەسەر هەڵکردنی ئاڵای کوردستان لەوێ. بەڕێز میدیا ئەم کاتەتان باش، سوپاس بۆی کە ئامادەن لەگەڵمان. با لەوە دەست پێ بکەین بزانین گرنگی هەڵکردنی ئاڵای کوردستان چییە؟ سڵاوتان لێبێ، دەمەوێ بڵێم سوپاس بۆ ئەم دەرفەتە، بۆی کە دەرفەتان پێدام کە لێرەوە قسە بکەم. جێگای خۆشحاڵیەکی زۆر بوو کە بتوانین ئاڵای کوردستان لە کەنەدا بەرز بکەینەوە و لە شارۆچکەکەی من بە دیاری کراوی شانازی پێوەکەم. ناتوانم بەڕاستی چاوەڕێ بم ببینم کە لە هەموو شارەکانی کەنەدا ئەم ئاڵا جوانە بەرز دەکرێتەوە کە و هەموو جێنوسایدیش بەسەر کوردا هاتوو هەموویان دانی پیا بنێن و بیناسێنن. چۆن پێشوازیتان لێکرا لە کاتی هەڵکردنی ئاڵاکەدا بەڕێز میدیا؟ ببورە چۆن گە پرسیارەکە دووبارە بکەیتەوە؟ ئەمەوێ بزانم ئێوە لە شاری تۆرنتۆ چۆن پێشوازیتان لێکرا لەلایەن شارەوانی و لەلایەن حکوومەتی ئەو وڵاتەوە کاتێک ئاڵای کوردستان هەڵدەکەن؟ بەڵێ، خەڵکێک لەوێ بوون کە لە ئۆفیسی سەرۆکی شارەوانی و جێگری سەرۆکی شارەوانی لەوێ بوون و خەڵکێکی دیکە لەوێ بوون، خەڵکی شارەکە هاوکارمان بوون لە بەرزکردنەوەی ئەو ئاڵایە و دانیان بە خەباتی کورددا نا و باسی جینۆسایدمان کرد لەوێ، ئەوەی کە کانەدا چۆن ئەتوانێ هاوکار بێ بۆ ئەوەی داننان و ناساندنی جینۆسایدی کورد و ڕێگریکردن لەوەی کە جارێکی دیکە جینۆسایدێکی دیکە بەرامبەر کورد بکرێت. دەمانەوێت بزانین هەوڵەکانی کورد، ڕەوەندی کوردی، ئێوە بەڕێزتان کە فەیلین، بۆ خۆتەزانی کە کۆمەڵێک توندوتیژی بەرامبەر کوردانی فەیلیش کراوە، ئێوە چیتان کردووە، هەوڵەکانتان چی بووە بۆ ئەوەی ئەمانە بە تاوان بناسێنرێن، بە جینۆساید بناسێنرێت، چ کاریگەریەکتان هەبووە؟ من خۆم هەموو ژیانی خۆم تەرخان کردووە، هەر دەرفەتێک هاتبێتە پێشەوە من باسی ئەم جینۆسایدەم کردووە، ئەم تاوانانەم کردووە لەسەر ئاستی نێودەوڵەتی و لە کەنەدا. ئەتوانم بڵێم کە کوردە پەهلەوییەکان ئەوانەی کە جینۆساید کراون کە با بڵێن هەندێک نایەوێت کە دانی پێدا بنێت، لەوانەیە هۆکارەکەی ئەوە بێت کە ئەوای وڵاتان نایەوێت بەهۆی هەندێک بەرژەوەندیەوە نایانەوێت دانی پێدا بنێن. ئەو کاتێک کە بەعس و سەدام حوسین و حکوومەتی ئەو کاتی عێراق ئەو تاوانەی بەرامبەر بە ئێمە ئەنجام دا و لە دەبێ لە عێراقەوە دەست پێ بکەین و دواتر بیگەینە کۆمەڵگای نێودەوڵەتی، نەک تەنها لەسەر ئاستی عێراق ڕاوەستێ، دەبێ ئێمە چاوی هەموو جیهانی بخەینە سەر. وەکو کوردێکی فەیلی من تەواوی هەوڵی خۆم داوە، هەر دەرفەتێک هاتبێتە پێشەوە من قسەم کردووە و سەرنجی خەڵکم بۆ ڕاکێشاوە. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز میدیا فەیلی چالاکوان لە تۆرنتۆوە کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی.